سلاوە ڕێزان، لەم ڤیدیۆدا باس لە چۆنێتی دروستکردنی گۆگڵ کلاسروم دەکەین. تەبان بۆ دروستکردنی گۆگڵ کلاسروم پێویستمان بە بوونی ئیمیلێک هەیە. لە کاتێک ئەم ئیمێلەمان بەکارێنە دەتوانین گۆگڵ کلاسرومی لەسەر دروست بکەین. سەرەتا وێبسایتی فەرمی ئەتوانین بڵێین گۆگڵ دەکەینەوە. لێرە ئەو ئیمێلێک کە هەمانە کراوەتەوە لە تەنیشتەوە لە دەستە ڕاست، ئەو ئیمێڵی کە کراوەتەوە ئەو گۆگڵ کلاسرومی کە یکەینەوە لەسەر ئەو ئیمێڵە دەبێت. لە تەنیشت ئایکۆنی ئیمێلەکە گۆگڵ ئەپ هەیە. گۆگڵ ئەپ مەبەستمان لەم نۆدۆتەیە، نۆ نقطەیە، گۆگڵ ئەپ کلیکی لیەکەین. پاشان دێنە خوارەوە بەپی بەناو ئەپەکانە دەگەڕێین بۆ ئەپی گۆگڵ کلاس ڕوم. دەبینین نووسراوە کلاس ڕوم، کلیکی لێ دەکەین کە کردمان ئەم کلاسەمان بۆ دەکرێتەوە. تەوان من بەم ئیمێلە هیچ کلاس ڕوومێکم دروست نەکردووە، لەبەر ئەوە خانێکی بەتاڵپشانەیە هێمایە کراوە وساوە create to join your first class create or join. ئەتوانین بڕۆینە ناو کلاسێکەوە، ئەتوانین کلاسێک دروست کەین. تەبان لێرە دوو خاڵی زۆر زۆر گرنگەیە. گوگل کلاس ڕوومێکی لە خاڵە بەهێزەکانی ئەوەیە کە هەم ئەتوانی وەک قوتابی لە نێو کلاسێک ئابی، هەمیش وەک مامۆستا کلاسێکی کە دروست بکەیت. ئێستا ئێمە دێین کلیک لە ئەد ئەکەین create or join. دوو اختیارمانەیە هەیە. اختیاری یەکەم join کلاسە، ئەمە بۆ قوتابیە. اختیاری دووەم create کلاسە، کلیک لە create کلاس دەکەین. کە create کلاسمان کرد، ئێستا داوای ئەو دابەتمەندێتی ئەو کلاسەمان لێ دەکا کە هەمانە. ناوی کلاسەکە چکە؟ من ناوی ئەنێم numerical analysis. سێکشنەکەی چییە؟ ئەتوانین ناوی قسمەکە بنووسین لە بەشی سێکشنەکەی. ئەتوانین بە نمونە من ناوی قسمی ماتماتیکا نووسم. سەبجێکتەکەی ئەگەر بۆنە لە دەرسێکە لە سەبجێکتەکە چەند کلاسێکتە بوو، سەبجێکتەکەی لێرەیە ئەنووسی. وە ڕوومەکەی تەبان لەمانە تەنیا خانەی یەکەم کلاس دەیمەکە ڕیکوایردەوە، هەتا فەرزە بینووسین. ئەوانی کە ئیختیارییە وە ڕووم واتە ئەو ژووری کە دەرسی تیا خوێنین، ئەو هۆڵی کە دەرسی تیا خوێنین. تەبان ئەمە لە کاتی خوێندنی ئەتیادیان لە ناو کەمپەسە، هەمیشە لە هۆڵێکە دەرسە خوێنین. ئێمە نووسین هۆڵی سێ کریەیتەکەی. باش کەمێک کلاسەکەمان دروست ئەبێت. کە کلاسەکەمان دروست بوو، تەبان ئەمە پرۆسێکی زۆری پێناچێت. کە کلاسەکەمان دروست بوو، ئێمە دێین چی ئەەکەین؟ ئێستا کلاسەکەمان دروست بوو، دەبینین کۆی گشتی ئەو پێداویستانی کە لە کلاسێکدا هەیە لێرە ئاماژەی پێدراوە. لە پێش هەموو شتێک دیقەتی چەند شتێکی زۆر زۆر گرنگە دێین و تووڵەکانی ناو کلاس دەناسێنین. لە پێشدا ناوی کلاس کە نومریکال ئەنالایزە ئاماژە پێدراوە و سێکشنەکەیشی ئاماژە پێدرا و کۆدەکەی کۆت چی ئەمە بەسمان چیە لە کۆت، بەبستمان لەو هێمایە کە ئەتوانین خەڵکی کەی پێ ئەتکەین بۆ نێو کلاسەکەمان واتەبان گێشتیان بکەین. وە لە خوارەوە میتینگ لینک ئاماژە پێدراوە. میتینگ لینک چییە؟ ئەو لینکی گۆگڵ میتە کە هەر کاتێک بمانەوێت لەسەر لینکێکی ساب دەتوانین وانەکانمان دابدەین و ئەنجام بدەین لەگەڵ قوتابیەکانمانە. ئەمە لە ڤیدیۆ